یان تۆمار دەکاتو دۆست و دوژمنیش لە نەبەردەکانی بە ئاگایە. دەستوری عێراقیش بەدەنگی زیاتر لە 12 ملیۆن هاوڵاتی پێکهاتە و مەزە بە جیاوازەکان دانیان پێداناوە. تیرۆریستان و داگیرکەرانیش لە ئاسوورە و ناویاندا چۆچیان بەلەرزین دێت. جیهانیش لەبەردەم هەڵوێست و قارەمانی و دلێری و گەورەییدا سەرسام و ڕاماوە. جوانترین وشەی کورد پێشمەرگەیە. پێشمەرگا شاخ و چیا و لووتکەیە. پێشمەرگا هیوا و بڕوا و ورەیە. پێشمەرگا نان و گوڵ و گولەیە. هەر خۆی گەورەیە و هەر خۆی گەورەیە. هەم پێشمەرگەیە و هەم سەرکردەیە. هێزێک ورە و خۆڕاگری لە چیاکانی هەڵگورد و قەندیل و پیرەمەگرون وەرگرت بێت. هێزێک لە شاخەوە بۆ شار سەروەر و پێشەنگ بێت. مافی هاوڵاتیانە شانازی پێوە بکەن و بەرجیان بپۆشن. شاعیران و ئەدیبانیش شعر بۆ بوێری و جەسووریان بهۆننەوە. ئەو شتەی کەوا ئێستا لە بینی نەتەوەی کورد و پێشمەرگای ئەمە مێژۆکەیە گەڕێتەوە بۆ گەلێک کۆن. ئەین ئەمڕۆژە نییە کەوا پێشمەرگای ئەمڕۆ وا بۆ ئێمە چووە سەنگەری گرتو و سەرمەمۆکە. پێشمەرگە ڕۆژێک شەڕێک لەو چیانە کە تەنانەت نان نەبوو بخوا، تەنانەت لە دوو ڕۆژ سێ ڕۆژدا ئابەزیەوە بۆ تیکێ نان بەدزیەوە، تیکێ نان بخوا بگەڕێتەوە لە ئاسمان و لە عەرز و دوژمنی ئەوەنە زۆر بووە. ئێستاش زۆر کەسێ ئەوێ درزێک بخاتە بینی میلەتەکان. ڕاستی پێشمەرگانی سنبولی نەتەوەی کووردا پێشمەرگەشم بۆیە خۆشەیە. منێ بۆ خۆم بە ئیسراحەت کار و کاسبی خۆم کەم لەناو شارێکدا کە ترسی لەسەر بێت و پێشمەرگە سینگی خۆیان کردوێتە خەڵغان بۆ من لە بەرەکانی جەنگ و منش بۆ خۆم بە ئیسراحەتی خۆم بخەوم و هەستم و کاری خۆم ئەنجام بدەم بتوانم ناو شارەکەدا بە ئیسراحەتی خۆم بە ڕێکوێکی بسڕێمەوە. ئەچۆن پێشمەرگەم خۆش نە ئارۆڵای ئەوەندە پێشمەرگەم خۆشەوێ هەتا هەردوو چاوم وەک هەردوو چاوم خۆشم بێ ئەوە پێشمەرگەم خۆشەویەکە لەسەر وەتەن و لەسەر خاچی خۆی حەولە داوە. منیش هەر ئەو پێشمەرگەش هەر کورد و هینی ئێمەیە و وەکو ئەوە ئەمە بۆیە کە تەواوی حەزەکەن دائیمە لەسەر سەربەرزی و لەسەر ئەو خاکە حەولە دا. تۆ بۆ جلی پێشمەرگە و جلی کوردیت لەبەر کرد؟ من لەبەر خۆشەویستی پێشمەرگەیە. ئەوەی کە جلی کوردی و جلی پێشمەرگەیە جێگا لەبەر خاطر خۆشەویستی پێشمەرگەیە. ئەوەی لە پێشمەرگای بینی لە هیچ کەس نابینی، شایانی هەموو شتێکە بۆ پێشمەرگە بیکەی. پێشمەرگە لە هەناوی بەرخودان و بەرگری و میلەتی کورد لە بەرامبەر نەهامەتی و ستەمکاری داگیرکەران و چەوسانەوەیانەوە هەڵقوڵاوە. بۆیە میلەتیش بە فریادڕەز و گەیشتن بە ئاسووی سەرکەوتنەکان لێی دەڕوانێت. ڕۆژ دوای ڕۆژیش خۆشەویستی و متمانەی بەو هێزەر دەبێت تا ئەو ئاستەی پێشمەرگە و خەڵک بە عاشق و مەعشووق ناو دەبرێن. لە کاتێکە ئێمە بووینە پێشمەرگە کە چوینە دەرەوە، نان مان لەسەر ئەو خەڵکە بوو، خەوتمان لەسەر ئەو خەڵکە بوو، جلششتمان لەسەریان بوو. خۆشەویستی هەبوو لە بین ئێمە و خەڵکەکەیە، خەڵکی ناوچەکەیە، بە تایبەتی با بڵێن خەڵکی لادێەکانەیە. هەرگیز وەسف ناکرێت خۆشەویستیەکە. ئێمە دوکانی جلی بەرگی پێشمەرگەمانەیە. ئیستا بەس لە جلی پێشمەرگە ڕا لە سەد تا سەد چی منداڵ چی گەورە جلی پێشمەرگە خۆشەویستی بۆ پێشمەرگە دەرەبڕین. دەبێت ئێمە هەر قەدرمانێکە و کورتانت نەبووە تا ئیسراحەت بەژیانیش خۆش بەرینە سەر. هەر قەدرمانێکە ئەگەر پێشمەرگەش نەبێ ئەمە ژەها ژیانی بەختەوەر نابینە سەر. ئەوە زۆر ئاسایی سەی بازار کە زۆر خەڵک ئەعتیادی ئەڕوات و دیو کە ئەنەما هیچیش نەبووە. تەبعەنەوە تاکید چی حیمایەمانەکە هەر پێشمەرگەیە، کەسی تر لەوە زیاتر شک نابین. ئەگەرچی هێزی پێشمەرگە هەر لە سەرەتای پێکهاتنیەوە وەکو هێزێکی نەتەوەیی کە بەرگری لە مافەکانی گەلی کورد دەکات ناسراوە، بەڵام پێشمەرگە لە جەنگی دژ بە داعش سەلماندی کە هەر داکۆچی کاری گەلی کورد نییە، بەڵکو بێ جیاوازی بەرگری و داکۆچی لە سەجەم پێکهاتەکانی کوردستان دەکات و ئەرکەکەشی جگەلەوەی ئەرکێکی نەتەوەییە. هاوکات ئەرکێکی نیشتیمانی و مرۆییشە. هەر بۆیە جیهان بە هێزێکی ئازادی خواست ناوی دەبن. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. وفدێکی دژنەی ئاشتەوایی نیشتیمانی سەر بە سەرۆکایەتی کۆماری عێراق سەردانی کەرکووکی کردو لەگەڵ بەڕێوەبەرایەتی کاروباری عەشیرەتەکانی کەرکووک کۆبەوە. لەو کۆبنەوەیدا ئەندامانی وەفدەکە تەشییدیان کردەوە کەرکووک پێویستی